سڵاو دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابانش Universe م. لە ڤیدیۆی باسی پێداچوونەوە چەند تێبینیەکی گرنگ دەکەم لەسەر زنجیرەی House of Dragon وەرزی دووەم. دوای ئەوەی کە پێکهاتبوو لە هەشت حەڵقە، هەر هەشت حەڵقەم بە یەکجاری تەماشا کرد. حەڵقە حەڵقە تەماشام نەکرد وەکو وەرزی یەکەم، کە وەرزی یەکەم پێکهات بوو لە 10 حەڵقە. دوای ئەوە کە وەرزی دووەمیان کەم کردەوە بۆ هەشت حەڵقە و هەروەها بڵاو کراوە بە شێوازێکی فەرمی کە کۆتایی ئەمساڵ دەست دەکرێ بە ڕێکۆرکردن و تەسویرکردنی وەرزی سێیەم و کە ئامادەکاری بۆ دەکرێتن کە لە ساڵی 2026 بڵاو بکرێت و لەمان کاتیشدا لە چوار وەرز پێک دێتن و زنجیرەکە کۆتایی پێ دێتن. طبعا بۆ ئەو کەسانەی کە ئەتا ئێستا نەیان بینیوە یان ئەوانەی کە زۆر زۆر هاوەدارێکی سەرسەختی جیهانی Game of Thrones ن، ئەو زنجیرەیە کە یەکەمین جار دەرچوو 2 ساڵ پێش ئێستا کە season ی یەکەم دەرچوو، خەڵک زۆر زۆر تۆزێک ئەوەی لە دڵما بوو کە House Game of Thrones کە دڵی خەڵکی زۆر زۆر شکان کۆتا دوو season، بەتایبەتی season ی کۆتایی تر، خەڵکێکی زۆر ئەوەی لە دڵ مابوو کە دەیویست بە هەر شێوەیەک بی لە شێوەکان ئیتر ئەو دڵشکانەی تعویز بکاتەوە لە House of Dragon، بۆ شەرتەی کە تۆ لە season ی یەکەمەوە کە دەست پێ دەکاتن Game of Thrones کە باسی خێزانی تارگێریەکان دەکات، تارگێریانەکان دەکات و باسی ئەوەی دەکات کە تارگێریان چۆن کات خۆی هاتوونەتە سەر حکوم و لەمان کاتیشدا چۆن لەسەر حکوم نەماون. ئیتر تۆ ئەو شتانەت وەکو چیرۆک بۆ دەگێڕدرێتەوە لەناو زنجیرەکە، یعنی وەت لێ دێ تۆزێک حەماس بگری بزانی چی بووە و چۆن گەیشتونەتەوە ئەو ئاستە و لەمان کاتیشدا دینێرێس چی پێ دەکرێتن بەرەبەرە کە چۆن دووبارە House of تایگەریان جارێکی تر دەسەڵات دەگرێتە دەست. طبعا شێوازی دروستکردنی چیرۆکی Game of Thrones و شێوازی گێڕانەوەی چیرۆکەکە زۆر زۆر لەبەرەوەی پێکهات بوو لە نزیکەی هەشت season و نزیکەی 8-9 ساڵی پێچوو کات تەواو بوو. هەروە لەگەڵ وەش کە پەلیان کرد لە تەواوکردنی، تۆزێک وەی لێ کرد کە تۆ زنجیرەکە پێ بگا بە تەواوەتی و لە هەمان کاتیشدا چیرۆکەکە پێ بگاتن بۆی تام لە هەموو ڕووداوەکان بکەیت کە ڕوودەداتن، یان تۆ ینی چاوەڕێیەکی زۆر زۆر زۆری بکەیت. ینی تۆ لە یەکەمین دەقەوە دەتەوێت بزانی House of تارگێریان چۆن ئەوان لێهاتوو، لە هەمان کاتیشدا کە بۆ نمونە خێزانەکانی تر چۆن باڵا دەست بوون و لە هەمان کاتیشدا Night King چۆن ئەوهای لێهاتووە و لە هەمان کاتدا ئەو wildling ەکان چۆنن، beyond the wall، دوای wall ەکە، دیوارەکە چ هەیە. یعنی ئیتر ئەوان هەموو لێ دەکاتن ڕات بکێشێتن بۆی بزانی کە چ شتێک هەبوو، چ شتێک نییە. House of Dragon کە یەکەم جار دەستی پێکرد و باسی نزیکەی 170 ساڵێک پێش دینێریس و پێش ئەحداسەکانی Game of Thrones دەکاتن، لەوێندرەوە بۆت بە دیار دەکەوێتن کە یەکەمین باسی مەلیکی جیهێرس دەکاتن، دوای ڤیسێرس و دوای لە کاتی جیهێرس کە هەموو خەڵک لە ژیانێک خۆش ژیاوە و هەموو ئاشتی بۆ شەڕ نەبوو و هەموو شتێک. دوای ئەوەی کە ڤیسێرس دەکرێتە شوێنی و لە هەمان کاتدا کە هیچ کەسێک نەبوو لە بینی prince ڕینا و لەگەڵ ڤیسێرس کە ڤیسێرس دەکرێتە مەلیک، ئەو کات ئەوە season ی یەکەم لەو ئەحداسەوە دەست پێ دەکاتن. ئیتر کە تۆ season ی یەکەم بە درێژایی season ی یەکەم کە سەیری دەکەی، بۆت بە دیار دەکەویتن کە چیرۆکەکە ئەوە بەردی بناغی بۆ دادەنرێ، ئامادە دەکرێ، ئامادە دەکرێ، ئامادە دەکرێ، ئامادە دەکرێ. لەبەر چی؟ لەبەرەوەی چیرۆکەکە باسی چەند timeline ێکی جیا دەکات، باسی چەند کاتێکی دیاری کراو دەکاتن، وەلو لە زنجیرەکە ئاماژە پێ ناکات، بەس بە هەندێک شتی visual ی یان شتی بینراو هەستی پێ دەکەین. بۆ نمونە کەرەکتەرەکان گەورە دەبن یان منداڵی زیاتر دێنە ناو مۆزۆ، ینی یانیش دەموچاوی نەفەرەکان زیاتر گەورە دەبی، مراهقەکان. ئیتر بۆ بە دیارەکەەوە چەند ساڵێکی بەسەردا چووە. لە هەمان کاتدا لەوێندەر مەلیک کە نەخۆشە دەبینی نەخۆشیەکەی زیاتر تێکی داوە، بۆت بە دیار دەکەوی کە ئەوە کاتێکی زۆری بەسەردا چووە یان کاتێکی بەسەر چووە کە ئەحداسەکان. بەس لە season ی دووەم، لە وەرزی دووەم، ئەو شتە ڕوون ناداتن، یەکسەر باسی فترەیەکی کەمی ئەحداسەکان دەکاتن و هەمووش بەسەر یەکە. طبعا لە season ی یەک، طبعا لە season ی یەک کە ئەو ئەحداسانە کە ڕوو دەداتن و ئەو بۆ شێوازە و کە چەند timeline ێک و چەند کاتێکی جیاوازی تێدا، ئیتر لەوێندرەوە بۆت بە دیار دەکەویتن کە چیرۆکەکە بەرەبەرە بەردی بناغی بۆ دانرێ، خۆش دروست دەکرێ و باش ئامادە دەکرێت. بەس لە season ی دووانی یەکسەر دەچێنەوە ئەحداس و کاتێکی زۆریان کوشتۆ بە هەندێک شتی زۆر زۆر بێمانە. بۆ نمونە کاتێک prince دەیمن لە هەرن هۆڵە کە خەیاڵ و شتی وا دەبینی، نزیکەی شش حەڵقەیان بۆی، شش حەڵقە، پێنج حەڵقەیان بۆی سەرف کرد بە بەلاش و حەلاش، کە بۆ شەرتە یەکێکەوە لە کەرەکتەر هەر دڵخوازەکانی و زنجیرەیە کە پێویستی دەکرد زۆرترین کات و باش زۆرترین ئەحداس کە لە ناو زنجیرەکە بێتن. بەس لە هەمان کاتیشدا ئەو زنجیرەیە کە باسی ئەوەی دەکاتن کە House of Dragon کە لە season ی یەک تەواو دەبێتن، کاتێک prince ئەیمن کوڕەکەی ئەوەی بە سوتفە دەکوژێ، وەلو بانقەز نایکوژێ، بەس پێی خۆشە کوڕەکەی prince ڕێنێرا، ئیتر لەو کاتەوە بە دیارەکەوەی کە دەڵێ season ی دووەم هەمووی شەڕێت و شەڕ و ئەحداس و تۆڵ و شتیوە، بەس هیچ ڕووا ڕوونادا. یعنی زنجیرەکە زۆر زۆر لە ڕوو شێوازی نووسین و لە شێوازی ڕووداوەکان و شێوازی تەسەسولی ڕووداوەکان هەر زۆر زۆر، ینی زۆر زۆر شتی سەقەی تێدا. هەندێک حەڵقەی تێدا بە تەواوەتی تو هەر ناتوانین تەرکیزکەی کە چ ڕوودا چ ڕوونادا، لەبەرئەوەی بە تەواوەتی لێ بێزار دەبی، چ دەڵێن و چ ناڵێن، بە توبی یەکسەر ئەوەکەی بپەڕێن، skip ی بکەی. جارێ حەڵقەی چوار کە لێرۆ بۆی دەبی کە prince ئەیگۆن کە لەوێندەر دەبێتە شەڕە گەورەکە ئیتر. ئیتر پێم سەیرە ئەو حەڵقە ئەو شەڕەیان بۆ لەو season لەو لەو حەڵقە داناوە بۆ لە حەڵقەیەک پێش ئەخیری وەکو Game of Thrones یان لە حەڵقەی ئەخیری داینانێن بۆی تەسەلسولی ئەحداسەکان ئەوها بێ نەک تەسەلسولەکە ئەوها و ئەوها و ئەوها و ئەوها چونکە ئەوها لە خزمەتی زنجیرەکە نییە خەڵک ئەخیرەکەی بەبیر دێتەوە لەمان کاتدا کەرەکتەری زۆر زۆر نازداری وەکو مەسەلەن ئۆتۆ هایتاوەر ئەوە هەر یەکسەر دوای ئەوەی کە لەگە ئەیگۆنی دەبێتە شەڕ و ئەوەیان تەواو بە تەواوەتی ون دەبێت تا ئەخیر حەڵقە بە دیار ناکەوێت کە پێشان دەدا کە سزن کراوە. ئیتر ئەوانە و زائیدەن لە هەمان کاتدا پرێنس ڕێنێرا ئەوەندە لە ئەو خەیاڵێک دەژیتن و ئەوەندە جارێ دوودڵە و ئەوەندە ئەوەیە و ئەوەندە دوودڵە ئەرێ شەڕ بکا شەڕ نەکا بە ئاشتی بیباتە سەرێ بە ئاشتی نەیباتە سەرێ بەو شەرتەی کە خۆی باش باش دەزانی عائیلەی هایتاوەر خاستە منداڵەکانی ئەلێسنتی کە بە هیچ شێوەیەک لە شێوەکان حەزیان لێ نیە بە ئاشتی ئەو شتە حەل بکرێتن و بە هەموو شێوەیەک دەیانەوێ ئەوی لەناو بەن بۆ ئەوەی بە تەواوەتی بڵێن عەشرەکە بۆ خۆمانە بە تەواوەتی realm ەکە بۆ خۆمانە ئیتر لێرەوە مسەسەلەکە ئەو نوعە خەلەلانی زۆر تێدایە من تەسەور دەکەم ئەوەش لەبەر چێ بەپەلە بەپەلە دەناو لەبەرەوەی دیعای هەیە کە مسەسەلێک تر دەرەچێ ناوی Knights of Seven Kingdom هەر ئایدی دیانی Game of Thrones لە هەمان کاتدا مسەسەلێک تر دەرەچێتن بە ناوی جۆن سنۆ ئەوە تا ئێستا نازانم confirm بووە یان نا کە دەرەچێتن ئەوانە هەموو زیانی Game of Thrones ئیتر Game of Thrones ئەو کاشکاوەیە ئەو مانگایە کە شیریان بۆ دەداتە ئیتر بە هەموو نوعەک لە نوعەکان شەریکەی HBO دەیەوێ بیدۆشیتن بۆی زۆرترین پارەی پێ پەیا بکاتن بەس لەسەر ئەساسەکی سفر لەبەرئەوەی ئەو چیرۆکە نازدارەیان زۆر بە تەواوەتی شێواندووە تەبعەن House of Dragon season ی یەکەم لەبەرئەوەی هندێک ڕووداوی مێژوویی و ئەحداسی زۆر تێدایە کە کاتی بەسەردا دەچیتن تۆ پێی ڕاناگەی هەزمی کەی و شتی وا لە پڕ شتەکان دەگۆڕێ و ئیتر ئەبی هندێک سەرێ ئەبی لە تەرکیز و ئەو شتانە ئەوە چییە و ئەوە چیە نییە لە season ی دووەم ئەوەی ئەو شتەی هەر تێدا نییە ئەوەندە بە سەرێی شتەکان ڕووتدا و ئەوەندە بە سەقەتیش ڕووتداتن ئیتر تەسەلسولەکەی هەمووی غەڵەتە ئەو لە پێشوی ئەو لە پاشوی ئەو لە پێشوی تر بە تەواوەتی بە تەواوەتی نازم ئەمن بەڕای من یان ئەگەر تەماشاشم نەکردبا زۆر زۆر ئەتیاریە مسەسەلەکە زۆر لەو خۆشانە نەبوو season ی یەک بە من زۆر زۆر باشتر بوو لەما کاتەدا هەر بە عام مسەسەلەکە ناگاتە Game of Thrones بە ئەکیدی بەس تۆ وەک background تۆزێک بزانین لەسەر House of Targaryen تەماشای مسەسەلەکە بکەی خراپ نییە هەروا لایک و لایکی ڤیدیۆیەکە و subscribe ی channel ەکە لەبیر مەکەن ڤیدیۆ زۆر زۆر خۆش بەڕێوەیە نەمدەویست لە ڤیدیۆ زۆر بە درێژتر باسی House of Dragon بکەم چونکە شایانی نییە شتەکە زۆر زۆر کورت و هیچ ئەوە چی وای تێدا نییە بە هەمووی یەک دوو ئەحداسی گەورەی تێدا بێ ئەگەر شایانی باسکردن بێ ئەوی پرنس ئەیگۆن King ئەیگۆن ئەوی باسم کرد ما باقی هەموو شتی لاوەکییە و دەتوانن هەموو چوار حەڵقەی skip بکەن و ئەحداسەکان بە ئیعتیادی ڕووبدا و هیچ لە گۆڕێ نەبیتن و دابانەمینتان لەگەڵە خواحافیز.